دوایەوەی خۆپیشاندانەکانی جەزائر چووە قۆناغی پێشکەوتووەوە سوپا دەستوەردانی لە سیاسەتدا ڕاشکاوانەتر نیشاندا ئەوەش نیگەرانی توێژە جیاوازەکانی لێکەوت إن الوضع في بلادنا يظل حاليا يتميز بمسيرات شعبية سلمية. فريق ركن أحمد قائد صالح سرو كركاني سباي جزائر بودرچون لاقيراني ولات پیشنیازی کرد با پی ماده 102 دستور بوشایی دزگی راپراندنی ولات پر بکرتوا ناوبرا رای گیاندوا مترسی لسر استاو داتوی ولات نیه چونکه سپا باش دزانید لکاتی گنجاو دا برجواندی ولات بسر همو برجواندی کانی دی که دا بسپ علی بن فلیس سەرۆک وەزیرانی پێشووی جەزائیر لە وڵامی سوپادا ڕایگەیاندووە وڵات نە حکومەت و نە دامەزراوەی دەستوری متمانە پێکراوی نیە بۆیە چالاکردنی مادەی 102 دەستور ناکرێ ببێتە بناغەی چارەسەری قەیرانەکان بن فلیس وتیشی جەزائیر لە ئێستادا حکومەتی نیە و بەم پێدراوانەی ئێستا چارەسەری دۆخەکە ناکرێت وڵات لەم کاتەدا پێویستی بە حکومەتی تەکنۆکرات هەیە تا قۆناغی گواستنەوە تێپەڕێنێت بۆەوەش دەکرێت ڕێککەوتن لەسەر کەسایەتیەکی جێی متمانە پێکراوی هەمووان بێت کۆمەڵەی زانایان و بزوتنەوەی ئاشتی جەزائیریش لەگەڵەوەی پێشوازی لە بانگەوازەکەی سوپا دەکەن لەگەڵ ئەوەشدان بڕوایان وایە مادەی 102 دەستور بە تەنیا و بەبێ هەبوونی بنەمایەکی دیموکراسی ناتوانێت قەیرانەکە چارەسەر بکات داواشیان لە سوپا کردووە بێلایەنی خۆی بپارێزێت جەماوەری ناڕازی جەزائیر بڕوای وایە لەو کاتەوە بوتەفلیقە نەخۆشە وڵاتەکەیان لە بۆشایی دەستوریدایە و حکومەتی سێبەر کارەکان بەڕێوە دەبات ئەوەی سوپاش ئێستا داوای دەکات لەژێر گوشاردایە و جگە لە چەواشەکردنی ڕایگشتی شتێکی دیکە نیە لە دوای کودەتا پێچەوانەکانی دوای بەهاری عەرەبی کە سوپا و دەستگا هەواڵگریەکان لە دژی دەستکەوتەکانی ئەو شۆڕشانە کردیان ئۆپۆزیسیۆن و خۆپیشاندەرانی جەزائیر متمانەیان بە سوپا نیە بەتایبەتی ژنراڵەکان کە لە نەوەدەکانی سەدی ڕابردوو دەستیان بە خوێنی هەزاران هاوڵاتی سوور کردووە بە تایبەتی تریش سەرۆک ئەرکانی سوپا کە لەلایەک بە زمانێکی ئارام لەگەڵ جەماوەردا قسەی کرد و لە هەڵوێستی سوپا دڵنیای دەکردنەوە لەلایەکی دیکەشەوە ئاماژەی بە ڕووداوی وڵاتانی ناوچەکە دەکرد و ترساندنی لەوەی بۆی هەیە جەزائیریش بۆ واڕاستەیە بڕوات و وڵات بکەوێتە نێو قۆناغی تاریک ئەوەی ترسەکە زیاتر دەکات جەزائیر لە دوای سەربەخۆییەوە تەواوی سەرۆکەکانی جگە لە بنبیلا لە نێو دامەزراوی سوپاوە یان بە کودەتای ئاشکرا یان بە کودەتای سوپی هاتوون لەلایەکی دیکەەوە ئەوەی تا ئێستا بۆ ڕاپەڕاندنی ئاشتیانی جەزائیریەکان نیگەرانیە جوڵانەوەکەیان ڕابرایەتیەکی یەگرتوو ئاشکرای نییە تا نەهێڵێت ناحەزانی لە داهاتوودا بە دەردی هەمان جوڵانەوەی ئاشتی خوازەکانی بەهاری عەرەبی ببن بەتایبەت فەیلەسوفی جوولەکەی فەڕەنسی بەڕەگەز جەزائیری بێرنار هێنری لیڤی لە حوزەیرانی 2011دا لە زانکۆی تەلابیب ئاشکرای کرد ئەوان بوون ڕێگریان کرد لەوەی ئیسلامیەکانی جەزائیر لە ڕێگەی سندووقەکانی دەنگدانەوە دەسەڵات بگرنەدەوە